بەتەکی زیانێکی زۆر زۆر ئابوریان دەبێت. ئێمە دەزانین ساڵانە زیاتر لە 100 ملیار دینار لە مەرزی پەروێزخان دەستمان دەکەوێ، زیاتر لە 300 ملیار دینار دەستمان دەکەوێ لە مەرزی بڵێم مەرزی باشماخ. و هەر ڕۆژێک کە تۆ شتومەک نە لەو دیوە بێت و نە لەم دیوە بڕاتە ژوورەوە، ئەوە زیانی ئابووری ئەبێت. و بەڕاستی لەم کاتشەکە خۆتەزانی وەزعی هەرێمی کوردستان وەزعێکی خراپی هەیە لە ڕووی ئابووری و لە ڕووی سیاسیەوە. دەبواایە کە بەڕاستی ئەم سێ ڕۆژە بکرایە بە دوو ڕۆژ یان کەمتر بۆ ئەوەی بتوانین زیاتر سوودمەند بین لەو مەرزانە. احتیمالیە داهاتی ڕۆژێک 50 ملیۆن دینار بێت.